داخەوە لەم ڕۆژانەیە جۆم لە چیرۆکیە بوو کە ماموسایکی بەڕەزی جارڕێتەوە باسی ئافر دەکە کە باسی کە گوای ئەم ئافرتە ئەوەە باوەڕدارە کاتی هاوسەردانی لەگەڵ پیاو کە ئاکا دوای چە ساڵێک داوای جابوون و ئەک ئەم حوسەرچەی هەوڵ ئەدا داوا کاک بۆ جابینەوە تاوانم هەڵام خیانت کردووە آخر بەخیلم آخر بۆچی هەڵێ منەبێ جااب بولێتەوە زۆر مححاولەەوە سڵ حەکەت بێن اسفادیننی ئەڵ من جا یاابەوە. کۆتا جار ئەو ڕۆژەی بەرە و لای قازی ئەڕوون کە جاب کرێنەوە و تالاق بدرێت قەری خوا لە بەردرکای محکەمە و لە بەردە لای قزیە کابراان مێردەکە ئەەکەوێت و هاوسەرەکەی و قاچ ئەشکێت کە قاچی ئەشکێت ژنەکەچچەە ژەر باڵی ئەلی پابرن و بۆ ماڵەوە پان بۆ ماڵەوە سەرەکە بۆبرین و بۆ ماڵەوە ئەو لاچ لای قااززی کۆتایی پین هەل لا با بڕوینەوە پیاکە زۆر محوننا کە ژنەکە ناچێت لەگەڵی ئەڵلی با بڕین و ماڵەوە. اتێکڕتەماڵەوە ئەم حوسە ئەمەفرتە زۆرجان خزمەت یەکە. یاعنی بەشیوەی ئەم پیا ەر سامە بە تێ ناگا من ها تا دوێنێ ئەم ژنت دنیا هێنێ ڕرجچای هە داوای جابوونەوەی کرد ئێستا بۆچی؟ یعنی ئاوا خزمەت مەکە؟ ئەڵێ بەژنەکەی ئەڵێت بەس متیان بگەێنە بۆچی تا دوێنێ داتەڵلاقتا کرد ئێستا داوای جااببوونەوەکەی ئەلێ ش ساڵە من حوسری تۆم تو تووشی ناڕحاتە نەبووی تووشی سرەش و نەخۆشیەک نەبووی. دەیومە ئەمە دیارە ئەومە نەگوونە حکارە بۆیخوا تووشی نەخۆشیی ناکا. ئەگەر نخۆش بکەوتی تایە خوا خۆشویستی یانی ئەگەر خوا خۆشی بستای نخۆشستی. بەڵام کە لەدە لای قابردەمیداری قازیە کە تۆ کەوت و قااتشکە وتم کاواتە مێردەکەم ئەمە ئالامە تێبووکە خخوا ئەمیشی خۆش ئەوێ بۆی ئێستا ئازانم خوا خۆشی ئەو چکە قاچشکە بۆی تا ماوم خزمەت دەکەم یاوەرممەی تێ گەشتێکی هەڵێن لەم دیە یانیخوا کەسێکی بێشەلو کوێرێکە قااتێشکێنێ پشتشکێنێ یان ئەبێ خۆشبختی کات. بو دين بو حاتو هاتو انسان كان توشي بلاونا راحتي بكا يعني هاتو لشقاوتو نا راحتي رزقاني بكا خوش ويسان في غمر خوا خوا فرمي سلو الله العافيه افرمي ايوا الدعوى خوش بختي ودعوى عافيه وصحه بكان ما كان فيرما ناك بياني بيان بلين اللهم عافيني في بدني خواي قوري و وصحه مري لبدن ما اللهم عافيني في سمعي اللهم عافيني في بصري ما كثير من ناك قبل اللهم إني أسألك العفو والعافية خوات عزيزان أكر خوش نخوشي أو خوات توشي نخوشي, خوت توشي نخوشي أبي خوش على سري خوات بكيت بلام تو خوي جور النخوش يشي خوش أبيت أجر نخوش كوتي اعتراف كي بلي خوي بدرس يخوم خوم نخوش قصتوه بدرس يخوم خوم نخوش قصتوه وهو البدي علاج بكري بدو علاج بو خوي گور شفاد ودرد در نكي نبي بي سواسي خوي گور بكي خوي بكي حول بدي لو نارحتي و لو بي والسلام عليكم ورحمه الله وبركاته